ئێمە وەکو ماوەسانی زانکۆی هەڵەبجا ئەمڕۆ ئەم گربوونەوەی مان ساس کردووە. طبعاً ئەمە دەرەنجامی کۆمەڵێ کۆڕ و کۆبوونەوە و پەیام گۆڕینەوە بۆ لە بینی ماوەسانی زانکۆی هەڵەبجا و زانکۆکانی کەیە. ئێمە دەرماڵێکی هەندانمانە بۆ لە ساڵانی ڕابردووە ئەنجومەنی وەزیران بڕیوێتیەوە بۆ ئەو زانکۆانی لە دەرەوەی شارە گەورەکانن. بەڵام ساڵی پار بە بیانی قەیرانی دارایی ئەو دەرماڵەیە بڕاوە بە کتابی ڕسمی بڕاوە. ئێسا ئێمە داواکەین دووبارە ئەو دەرماڵەمان بۆ بگەڕێنەوە لە بەرەوەی موچەکەمان چوتە سەربەغا، هیچ لە حکومەتی هەرێم کەم ناکاتەوە و ئەوە دەرماڵەیەکی تایبەتە بە بابڵین زانکۆکانی دەرەوەی شارە گەورەکان. ئەو بۆ ماوەی دوو مانگە مانگەکانی حەوت و هەشتا بڕاوە. ئێمە ئێستا ماوەسایانی زانکۆی هەڵەبجا بە هەمانگی لەگەڵ ماوەسایانی زانکۆکانی کەی ئەوانەی کە بە هەمان شێوەی ئێمە دەرماڵەکەیان بڕاوە داوای گەڕانەوەی ئەو دەرماڵەیەکەین. بۆیە داوا لە ئەنجومەنی وەزیرانەکەین دیسان ئەو دەرماڵەیەمان بۆ بگەڕێنەوە و ئێمە هیچ وەکووتم هیچ شتێک لە حکومەتی هەرێم کەم نابێت و موچەکە تەحویلی بەغا بووە و هیچ لۆد و فشارێک لەسەر ئەمان دروست ناکە. کورتی پەیامەکەی ئێمە ئەوەیە و هەمانگی کراوە لەگەڵ زانکۆکانی کەیش پێ مابێ پەیامەکەمان گەیشتووەتە ئەنجومنی وەزیران وەزارەتی داراییش. ئێمە دوای ئەم زنجیرە کۆڕ و کۆبوونەوە و یەکتربینانانە بە باشمان زانین لە ڕێگەی میدیاکانەوە ئەم پەیامە دیسان بە حکومەتی هەرێم بگەێنین. ئەوە کورتی داواکاریەکانی ئێمە بوو.